سلام هاوڕیانی عزیز و خۆشەویست، خۆشحاڵم کە لەوانەیە کە لە بابەتی ماتماتیکل ستاتیستی بەوێ عزیز و خۆشەویست شاد بوومەوە. ئێستاش لە چاپتەری تازەیە ئەگەینە سەر چاپتەری سێیەم کە لەوانەیە پێشوە توانیمان چاپتەری دووەم کە باسی سامپلین دیستریبیوشنەکان یەگەر هەر یەک لە کای سکوێر تی دیستریبیوشن ئێف دیستریبیوشن تەواو بکەین. ئێستاش ئەگەینە سەر چاپتەرێکی تازە بە ناوی technique of find distribution كان واتا ڕێگا كاني دۆزینەوەی distribution كان طبعا ئێمە لەم چاپتەرە لە چاپتەری سێ سێ ڕێگا خوێنین سێ تەکنیک خوێنین بۆ دۆزینەوەی distribution كان طبعا خۆی تەکنیکی تش هەیە بێگومان بەڵام ئەوەی کە ئێمە لێرە لە ناو مەنهەجەکەی ئێمە بریتیە لەم سێ تەکنیکە تەکنیک یەکەمیان کومولیتیڤ دیستریبیوشن فەنکشنە یاخود لە زۆر شوێنە بە سی دی ئێف ناوی هاتووە سی دی ئێف واتە کومولیتیڤ دیستریبیوشن فەنکشن و ڕێگای دووەم بریتیە لە مۆمێنت جەنەرەیتینگ فەنکشن کە ئەمە پێی ئاشنا بووین زۆر زۆریش لەسەری خوێندوومانە چەندەها فێرمشمان لەسەر باس کردووە بەڵام لێرەش یەکێکە لە ڕێگای تەکنیکەکان مان کە چەند ئێگزامپڵێکی لەسەر حەلەگەین و بیرتانە خەمەوە ڕێگەی سێمیان کە تازەیە بە نسبەت ئێوە طبعا تازەش نیە چکە لە تی دیستریبیوشن ئێف دیستریبیوشنە هەر ترانسفۆرمەیشن بخوێنمان کە بابەتی سێممانە بۆ دۆزینەوەی دیستریبیوشنەکان طبعا دانە دانەمانە باسەکەین و ئێگزامپڵی لەسەر باسەکەین یەکەم ڕێگایان cumulative distribution function cumulative distribution function CDF بزانین CDF چیە چۆن چۆنی ئەتوانین لە ڕێگەی CDF ئەوە یان cumulative distribution function ئەوە فەنکشنەکان دیستریبیوشنەکان بدۆزینەوە ئەم تەکنیکە هەمیشە بە چی دەست پێ ئەکەی هەمیشە بە ئێفی کەپیتاڵ دەست پێ ئەکەی ئێفی کەپیتاڵی چی ئەو ڤاریبڵی کە ئەدات ئێمە بە جەنەرال ناوێنین چی ناوێنین بە وای ئێفی ئەو وای کە ئەداتێ طبعا ئێفی کەپیتاڵ پێشتر پێم وتوون ئەگەر بیرتان بێ وتوومە هەمیشە کاتە چی هەمیشە کاتە پرۆبابلیتی وای کەپیتاڵ بچووکتر یان یەکسان بێت لە وای ئەمە ئەو وایە باشە وای کەپیتاڵ بچووکتریان یەکسان بێت لە وایە وتوومە ئەمە یەکسانە بە کۆمپلیتیڤ دیستریبیوشن فەنکشن لە هەنێشین شاد متوانی چۆن بینوسی هەر کاتێک پرۆبابلیتیشی ئاوات هەبوو ئەمەشم پێوتی کە ئەکاتە یەک ماینەس پرۆبابلیتی هەمان وای کەپیتاڵ بەڵام ئەو نیشانەیە پێچەوە ناکەیتەوە ئەگەر یەکسانی لەگەڵا بوو لێرە داینانەی ئەگەر یەکسانی لەگەڵا نەبوو داینێ طبعا پێویست ناکە هەموو پرسیاری ئەمەشیانی بۆ بنووسی لە زۆرێک لە پرسیارەکانە لەوێ کیفایەتە لە هەنێکیا لێرەیا کیفایەتە باشە کە گەشتینە سەری ئێ هەن تەنها وەکو بەرچاوڕوونی بزانن ئێفی کەپیتاڵ یەکسانە بە پرۆبابلیتی وای کەپیتاڵ بچووکتریان یەکسان بێت لە وای سمۆڵ یاخود ئێمە پێشووتر چۆن پێم وتن وتم وای ئێکسەکەمان بچووکتریان یەکسان بێت لە ئێکس نۆتێک ئەشتوانین هەر ئەم پرۆبابلیتیە بەم جۆرەش بنووسین ئەگەر پرۆبابلیتیەکە وای بچووکتریان یەکسان بوو لە وایەک ئەتوانین بە یەک ماینەس نیشانەکە پێچەوانەکەرەوە یەکسانەکەی دابە یەکسانی لەگەڵ نەبوو داینێ ئەگەر ئەمە گەورەترە بوو ئەوە هەمانە کاتە یەک ماینەس نیشانەکە دیسان پێچەوانەکەرەوە بێتە بچووکترە واتە بە هەردوو بارەکەیە هەر ئەبێت بابینە سەر ئێگزامپڵات لەسەر CDF لەسەر تەکنیکی CDF طبعا ئەمە ئابێ بەچێ بێ بە ئێفی کەپیتاڵ یەک شتێکتان پێ بڵێم ئەبێ بە ئێفی کەپیتاڵ وانە ئێمە دیستریبیوشنەکەمانەی بیدۆزینەوە دیستریبیوشنەکە هەمیشە واتە ئێفی سمۆڵ ئێفی سمۆڵی وای ئێفی سمۆڵی وایش ئەکاتە چی ئەکاتە پاشاڵ بای چی بەپێی وایەک بۆ ئێفی کەپیتاڵەکە یەک داشای بۆرەگرین ئەبێ بەچی ئێز پرۆبابلیتی دێنسیتی فەنکشن یان پرۆبابلیتی ماس فەنکشنە بەڵام پرۆبابلیتی ماس فەنکشن داتەشای بۆرناگرین بۆیە ناتوانم لێرەیە بنووسم پرۆبابلیتی ماس فەنکشن ئێستا پێتان ئەڵێم بە ئێگزامپڵێک کە چۆن چۆنی ئەیکەین داتاشراوە تەنها بۆ پرۆبابلیتی دێنسیتی فەنکشنە تەنها بۆ فەنکشنە کۆنتینیوسەکانە کە ئێفی کەپیتاڵم دۆزیەوە داتشایی بۆ وەرەگرم تەنها بۆ دێنسیتیەکان ئاگاداروای بۆ پرۆبابلیتی ماس فەنکشنەکان بۆ دیسکریتەکان ئێستا یەکەم ئێگزامپڵ بە دیسکریت دەست پێیەکەم بابزانین چۆن نتوانین ئێفی سمۆڵ بدۆزینەوە زۆر باشە بابینە سەر ئێگزامپڵ تەمە لە ئێگزامپڵا زیاتر تێگەی یەکەم ئێگزامپڵ کە هەمانە ئەڵێ چی ئەڵێ
اگر اكس كمان هر راندوم فاريبل اك بيت بو probability mass function بابلين بهر دقي پرسياركات بو بنسم let x be a random variable having probability mass function اك من هبيت probability mass function اك من هبيت بمرجك if اكم كاتا شي ام بي اف اكسا بكاتا x لسر 6 x لسر 6 بوتش x اكتب عن رنجا كشي بيابي يك دو وسيبت find the distribution على distribution اكم بوب دو زروا distribution اكم بوب دو زروا بوتش اشتيك of y بكاتا x دو زا اگه دار بمت شيا اما y كابيتالا كتاكا لرا اما جنبيا ام وای که اداتی ام نرخی که لیره اداتی بریتیه لو وای کپیتالای لبه نوسی ما تیگی؟ الا گمه همه باید چی جر رگا که شد بود دیاری اگه اگر تحدیدی نکر تو آزادی به هر کام نوسی رگای بیکی بلام لیره الا باید چی باید یوزین به بکارینانی کومولیتیف دیستریبیوشن فانکشن به بکارینانی کومولیتیف دیستریبیوشن وره ام اگزامپل هم با شیکرک بازن چونه تو این سولوشنی رو بدوزنه سولوشنی ام اگزامپل طبعا همیشه بچی دست بیه که اگر هاتو بر رگی سی دی اف کردید به افی کپیتال دست بیه که افی کپیتالی چی لیره نوی نو بچی بابلی نوی نو با وای یعن هرشتک ام اکسانه بچی برو کوی سر و بیم اکسانه با پروبابلیتی وای کپیتال بچوکتر یعنی اکسان بیه لوای وتم او واي كليره داتي همشه بريتي لا واي كابيتال قال انا بس مورج بينوسي بلا متو خوته ببزاني بريتي لم واي كابيتال اللي راني سميتان هارم زي قال لي بو جاكرنا كاتا ما كاتا شي كاتا كاتا probability واي اكسانه بشي بيغمان اكسانه ب اكس دوجا اكس دوجا بتشو كتير بيت يعني اكسان بيت بواي ان جدواي اما شي يا دوايك اما دانا يا بو بو بكارياناني امر رجاي بي بيستكات نرخي ام اكس بدوزي تو كبرتياره كي لسراها اكس كراندوم فاريبل لك يا بروبابيلتي ام اكس كليره ب ب ب ترانسفورميشن يا يعني ب بجوريش كي بي يا بي ك اكس انا ب اكس دوجا بي بيستكات نرخي اكس كبدوزي تو دواي او كاتي واي كدانا يا ولا جري زور باش كاتا غير من نرخي اكس بدوز مو كاتا بروبابيلتي اكس بتشوكتري انا كسانه بس رجي بو رجي كاتا رجي واي بس اكا دار بالليريا بزائد وبناقص به هر دو شان بنوسي ابي هر دو شان بنوسي بلا بلا لبر اوي رينجكي ايما على اكس بتشوكتري بلا ناقص زائد رجي واي رينجكي ايما مشتير كي ياك دو سي لو زيات الورناغري لا يكو دو سي زيات الورناغري ام رينجكي ايما امانا كواتا دي قد بهج سالب كتياني رينجي اكس اكم كواتا امال اكس بشو كتير بيلا سالب رجي واش اش دي واش شنمي كواتا ليريا سالب كواتا يكسر سالب كان رت اكاتا و كواتا تنها چي ورا قريد ليريا probability اكس بشو كتير بيت يعني اكسان بيلا رجي واي تنها موجبة كورا قريد اكزامبل ماني هر دو جي ورا قريد هم سالب و هم موجب اكزامبل تنها سالب ورا طبعا رينج قد لبيا رنجا كا لا كنت ديسكريتا كان لا كونتينيوس كان زياده لو كسال بك شو رك كاتلير تنها موجب كم ورغت رنجا كبو برياري لسر منا كاميا ورغرم هر دكان يان تنها شي كان كاتبو بروبابيلتي اكس بتشوكتر بي لشي بتشوكتر بي لواي است ان بروبابيلتي شلون بدوزينو بيغمان اكسانه بشي خوي دي قدبه امي كيا مهمانه سي رينجا كان بوكا ايا اما فانكشن كي ديسكريتا يا خود كونتينيوسا بيغمان برينجا كا يا كدو سي لو سي انا زياترني انا بين يا كودويتيا انا بين دو سي تي انا لو غوريتريتي انا لو بتشكتريتي كوات اما لنا ناتشرال نمبر اي ام رينج هر رينج ايش لنا ناتشرال نمبر ابو بور فانكشن كات او فانكشن سي او فانكشن ديسكريت ديستريبيوشن ويت ما بو ديسكريت ايش هميشه شي بكار يعني هميشه summation بكار يعني ايه summation چي طعن اكس اكم لچن و دس بيكا ليك و دس بيكا على چي ام probability على اكس اكم
با گەورەترین نرخی تیایە ڕێگی وای بە بەم موجبی گەورەترین نرخێک ڕێگی وای بە لێرە گەورەترین چیە یەک دوو سێ سێ گەورەترین بەسم بڕیاری لەسەر یاوەڵە با گەورەترین واتە ئێکسەکەت هەر هەموو ئێکسەکانت بچووکتر بێ لە ڕێژی وای واتە گەورەترین نرخێک کە پێی بگە ئاپەڕ نرخێک کە پێی بگە با ڕێژی وای بێ کاتە لە یەکەوە نانووسم تا سێ چونکە لێرە بۆی تەحدید کردم تا ڕێژی وای بێ کاتە نانووسم تا ڕێژی وای باشە بۆ چ شتێک بۆ فەنکشنەکە تەنها لێرە لە بەردەمی سەمەشنەکە تێنووسی فەنکشنەکە یە فەنکشنەکە دەکسانە بە چی ئێکس لەسەر شش ئێکس لەسەر شش بێگومان ئەمەشە کاتە چی ئەکاتە یەک لەسەر شەشەکە کۆنسان تێدە دەرەوە سەمەیشن ئێکسەکەم لە یەکەوە دەست پێ بکات هەتاوەکو ڕێژی وای بۆ چ شتێک بۆ ئێکس ئەمەشە کاتە چی بێگومان ئەمە خوێندوومانە وتم هەر کاتێ سەمەشنەکەت لە یەکەوە دەست پێ کرد تاوەکو ئێن بۆ ئێکس بۆ کاتە ئێن ئێن پلەس یەک لەسەر دوو وانییە بەڵام لێرە تا ئێن نییە تا ڕێژی وای کاتە کاتە ڕێژی وای زاید یەک لەسەر دوو ئەمە یەک لەسەر شەشەکە زەربی ئەو سەمەشنامەیە کاتە ڕێژی وای زاید یەک لەسەر دوو بیرتانە وتم هەر سەمەشنێکمان هەبێت تەنها ئێکسی لە بەردەما بوو لە یەکەوە دەستی پێکردبوو تاوەکو ئێن ئەکاتە ئێن ئێن پلەس یەک لەسەر دوو بەس لێرە یا لە جاتی ئێنەکە ڕێژی وایم هەیە کاتە کاتە ڕێژی وای زاید یەک لەسەر دوو کاتە ئەمە بوو بە چی ئەمە بوو بە ئێفی کەپیتەڵی وای مادام ئەم فەنکشنە دیسکریتە کەواتە ئەبێت چی بکەم ئەبێ بێم دانە دانە نرخی ئەم ئێفی وایانە بدۆزمەوە دانە دانە نرخی وایەکان بدۆزمەوە ئەکاتە چی دیقەت بە ئەگەر من بێم طبعا ڕێنجەکەم ئێکسە کاتە چی ئێکسە کاتە یەک وانییە دوو سێ ئەی وایە کاتە چی یەک دوو جایکە هەر یەک دوو جایکە چوار سێ دوو جایکە نۆ کەواتە ئێستا ڕێنجی وایەکەم بوو بە چی بوو بە یەک چوار نۆ لە جیاتی بڵێم یەک دوو سێ چکە من وایم ئەوێ فەنکشنەکەم بە پێی وایە کاتە ڕێنجەکەم وایە کەواتە بۆ دانە دامێ و ڕێنجا بێ بێم چی بکەم ئەبێ بێم نرخەکەی بدۆزمەوە لێرە بینایەوە بۆ نمونە کاتێک وای بچووکتر بێ لە یەک ئایا وای بچووکتر بێ لە یەک سەر بەو ڕێنجەیە بێگومان سەر بەو ڕێنجە نیە بچووکتر لە یەک لەو ڕێنجە نیە تەنها یەکی تیا چواری تیا نۆی تیا کەواتە بچووکتر بێ لە یەک هەمیشە ئەم فەنکشنە چیەکە سفرەکە هەر نرخێک کە ویست بیدۆزیتەوە نرخەکەی ئەگەر لەناو ڕێنجەکەتا نەبوو سفرەکە لەناو ڕێنجەکەتا نەبوو سفرەکە ئەگەر وای بچووکتر بێ لە یەک بێگومان سفرەکە ئەگەر وای لە نێوان چەند و چەندا بێ یەک و چوارا بێ گەورەترین ئێکسان بێ لە یەک بچووکتر بێ لە چوار طبعا ئەم دوو نرخە کامیانی تێدا نێمەوە یەکسانەکە لەگەڵ کامیانە لەگەڵ یەکەکە کەواتە یەک ئەبێ دانێمەوە لە ئێفی وای ئێفی وای یەکسانە بە چی یەکسانە بە یەکی تێدا نێمەوە ڕێگی یەک هەر یەک ڕێگی یەک هەر یەک زاید یەک دوو دوو لەسەر دوو ئەڕوا یەک لەسەر شەش ئەمێنێتەوە کەواتە کاتێک لەسەر شەش باشە ئەنجا با وایەکەم لە نێوان چوار و نۆیا بێ ئەم جارە کامیانی تێدا نێمەوە تەمان لە نێوان لە یەک بچووکتر لە نێوان یەک و چوار لە نێوان چوار و نۆ لە نۆ گەورەتر باشە ئێستا ئەگەر لە نێوان چوار و نۆ یابێ چەندەکە تەمان چوارەکەی تێدا نێت چوار لێ دانە ڕێگی چوار دووەکە لێ دانێ دووەکە دوو پلەس یەک سێ ئەکە لێرەش دوو کەڕەتی سێ شەشەکە شەش و شەش ئەڕۆن بێکەوە تەنها یەک لەسەر دوو ئەمێنێتەوە کەواتە کاتێک لەسەر دوو تەنها داینێرەوە چوو چوار لێ دانێرەوە ئەنجا با وایەکەم گەورەتر بێ یان یەکسان بێ بنۆ ئاگادار بە لێرە نۆی نۆکەشی تیایە بەڵام لە یەکەکەی تیا نەبوو وڵە بەس بچووکتر بێ لە یەک بچووکتر لە یەک لەناو ڕێنجەکەیانێ بەڵام وای گەورەتر یان یەکسان بێ بنۆ لەناو ڕێنجەکەیان چونکە نۆ سەر بە ڕێنجەکەیە ئەگەر نۆ دانیتەوە لەوێ لێرە کاتە سێ لەوێشە کاتە سێ سێ پلەس یەک چوار باشە چوار چوار کە ڕەسێ دوانزە شەش کە ڕەدووش دوانزە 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 ڕوون بەیەکەوە کاتە یەک کاتە ئەمە بوو بە چی ئەمە بوو بە ئێفی کەپیتەڵی وای ئەم ئێفی کەپیتەڵی وای کەی دۆزیتەوە نرخەکەی ئەمە لێرە جێی ناهێڵی ئەبێ بێی دانە دانی نرخەکانی ڕێنجەکەی تیا دانیتەوە بەڵام ڕێنجی ئێکس نا سەرەتا بێ بێی وای بدۆزیتەوە پاشان ئەو ڕێنجی وای تیا دانیتەوە ئەنجا ئەبێ بە ئێفی کەپیتەڵی وای ئەمە کومولێتیڤ دیستریبیوشنەکەم دۆزیەوە و بۆ دۆزینەوەی ئێفی سمۆڵی وای چکە من ئیشم بە ئێفی سمۆڵی وایە ئەزانی ئەم چی یەکەم یەم مەڵێمە کاتە چی طبعا ئەمە بەس لە دیسکریتە ئەمەی بۆ ئۆکەی ئەگەر لە کۆنتینیوس یەک داتاشرای بۆ وەرەگریت و تاوان لەسەر پێم یەک داتاشرای بۆ وەرگە یەکسەر بێتە دیسکریتە بەڵام بۆ کۆنتینیوس هەمیشە بێ وا بکەی کە نرخی ئێفی وایەکە دۆزیەوە ئەنجا وەرە چی بکە وەرە بڵێ
هر امرادانی که دوزید تو هر راده ناقص پیش خواهی که بول من یک لسر شش ناقصی صفری کم یک لسر شش باشا انجا یک لسر دو ناقص یک لسر ششی کم یک لسر دو ناقص یک لسر ششی کم اکاتا چی؟ اکاتا دو لسر شش باشا دو لسر شش یک ناقص یک لسر دوی کم اکاتا یک لسر دو اکاتا یک لسر دو اما چ کاته که اما به اگر وای کم طبعا کاته چی وای کم کاته یک وای کم کاته یک وای کم کاته چوار وای کم کاته نو اکاته که مبو کاته مبو به اف کم اف وای امر خیکه ولی ره همانه بو به چی بو به probability mass function قالت ام اف از probability mass function چکه اما دیسکریت بو دیسکریت بم جوره دوزینو که فی واک دوزیه و این خکانی تی دانی تا بم جوره دواتر هر راده ناقص پیش خو یکی انجابه به اف سمول چکه اما پی او تریت لیکر نه اگر لری شوبته اف کپیتال وای دوزیته هر راده چکه زائد پیش خو یکی بود درسته تو او نرخی که لبه همانه بمجوره در رگی کمولیتیف دیستریبیشن من باز کرد لچیه ل دیسکریت دیستریبیشن ایسا چی نسر کنتونیس ها که بزنی لکنتونیس ها لکنتونیس ها زور زور آسان تیره بزنی چون توانی لکنتونیس ها بیدوزینه و اگزامپل هی که حلقین آله چیم اگزامپل ها الله با اف کم چی بید؟ طبعا الله با امیشاله با اف کات یک لسر دو کات یک اکس کم لبینی ناقص یکو یکا بید چی بید؟ از probability density function بید ام probability density function اتا function اکت continuous سم density همیشه با continuous بگاره بلام اگر امش نالت نشل density بید خود ابه بزانی که ام function ات continuous بعد چی اویتم؟ بر رنجه که یه سر رنجه که ناقص یک بو یک وات لبینی ناقص یک بو یک چی شیتیه با همین سر به ام فانکشن بید ای امش بگوه لبینی ناقص یک بو یک لناقص یک و بو یک به بین کانیشانو نچته نو بو رنجی نچرالا بلکو سر به چی سر به ریال نمبر هر فانکشن اکش رنجه که لریال نمبر بو پی او تریت کانتینیوز دیستریبیوشن انجا علیت با چی بید با وای کپیتال کم kata x 2j انجام واره چیم بکه find distribution کم بود 2 by using cumulative distribution function خوی بوی دیاری کردوی بپی cumulative distribution function واره دیستریبیوشنی ام و ایم باب دو زر اگر کات اکس دو جا با او فانکشن بگو من سولوشنی اما هر زور زور اصانا باب زنین چون چونی تو این سولوشنی بکن لیره و همیشه کبوتی سی دی اف تو لی افی وای و دست به یکی افی وایش اما لهمیه دوباره به تو اکسان با پروبابلیتی وای کپیتال بچوکتر یعنی اکسان به لوای همیشه ام وای کپیتال اوی که خوید داته اما لهمیه تا ایره دوباره به تو بگمان لیره اکسانه با چی؟ اکسانه با اکس دو جاب چوکتیر یعنی اکسان به لی وای دوای اوی همون کاته چی اکی نرخی اکسا که دوزیده بوی نرخی اکسا بدوزمو پیوسته که رگ ورگیریم کاته کاته چی؟ probability اکس بچوکتیر یعنی اکسان به لی رگی وای بزاید و بناقص بودم انجا دو اوستی رنجه که اکی بزنی زاید و ناقصه که هر دوشی ورگری اما لی ناقص یک بوی واتا ناقصیشی تیابت موجبیشی تیابت واتا کشینی ناقصیش ورگری رنجه که من مادم ناقصیشی ورگری دوره جوانتر بینوسه probability ناقصه که اند بگمانیت ایره بچوکتیر بیت یعنی اکسان به لی وای و همیش بچوکتیر یعنی اکسان به لی رگی وای انجا اما باب زنین یکسانه با چی؟ آیا فانکشنکت دیسکریت آیا خود کنتونیس ها بیگمان کنتونیس بود؟ من همو جاره اگر فانکشنکت کنتونیس بود ویست پروبابلیتی که دوزیتا و بیگمان چی دانی؟ انتیگرال دانی انتیگرال رنجه که خوی لچن بود چنه؟ لناقص یک بو یک اوانیا؟ بلا هم بوی تحدید کردوی با لناقص وای بو وای به
لناقص ڕێژی وای بۆ ڕێژی وای کەواتە لێرە هیچ کێشەیەکم نییە یەکسەرە لەمچی لەناقص ڕێژی وای بۆ ڕێژی وای زەربی چی زەربی فانکشنەکە یە فانکشنەکە یەکسانە بە چی بێگومان یەکسانە بە یەک لەسەر دوو ئەمەش دی چیە نووسم دی وای نووسم چکە ناوم ناوە بە وای یەم ئەم ئەنجامە دۆزمەوە ئەنجامە یەکسانە بە چی بێگومان یەک لەسەر دووەکە یەتە دەرەوە هیچی تیانەمایەوە گەری چی تیانەما یەکسەرە کاتە وای لە ڕێنجەکە یا ڕێنجی وای بۆ ڕێژی وای ئەمەشە کاتە چی یەک لەسەر دوو ڕێژی وایەکە تیادانێ ناقص ئەنجا ناقص ڕێژی وای تیادانێ بێگومان ئەمەشە کاتە چی بێگومان ئەکاتە یەک لەسەر دوو ڕێژی وای ناقص زەربی ناقص ئەکاتە موجەب کەواتە ڕێژی وای زائد ڕێژی وای ئەکاتە دوو ڕێژی وای کەواتە ئف کەپیتەڵی وای کردیە چی کردیە ڕێژی وای ئف کەپیتەڵ کردیە ڕێژی وای باشە زۆر باش کەواتە ئێستا ئێم چی یەکەم ئێستا ئێم ئف سمۆڵە دۆزمەوە چکەم پێویستم بە ئف سمۆڵە چکە دیستریبیوشنەکە کاڵە بیدۆزێرە واتە ئف سمۆڵم بۆ بدۆزێرە ئف سمۆڵیش هەمیشە ئەگەر فەنکشنەکەت ئەگەر فەنکشنەکەت کۆنتینیوس بوو هەمیشەکە یەک داتاش رابۆ ئێف کەپیتەڵە وەرگرەکە دۆزیتە تۆ بەپێی ڤاریبڵەکەی ناوی کە وایە لێرە یەکسانە بە چی کەواتە ڕێژی وای ئەگەر داشراوەکەی وەرگرمە کاتە چی بێگومانە کاتە یەک لەسەر دوو ڕێژی وای ئەمە چییە ئەمە بوو بینەکە ڕێنجەکەشی بێ بنووسم تەبعەن ئێکسەکەم ئەگەر ناقسیەک بێت یانەوە تا ناقسیەکە یانەوە تا یەک ئەگەر ناقسیەک بێت وایەکەش مکسانە بە ئێکس دووجە کاتە گەر داینێمە وایەکە مەکاتە چی وایەکە مەکاتە ناقسێک دووجە ناقسێک دووجە هەر یەکەکە وایە ئەگەر ئێکسەکەم یەک بێت بێگومان وایەکەم دیسانە یەک دووجە هەر یەکە کاتەوە کەواتە لەمە بۆم دەرکەوە هەر نرخێکی سالب بم بە سەیر ڕێنجەکە کە خۆی لە ناقس یەک بۆ یەک وانە ناقس یەک بۆ یەک واتە ناقس یەک بڕۆ تا سفر لە سفریشەوە بۆ یەک بەڵام هەر نرخێکی سالب بم بەم وایە کاتەوە بە موجب کەواتە تەنها چی ئەمێنێتەوە تەنها پۆزیتیڤەکان لە ناقس یەک بۆ یەک نرخە پۆزیتیڤەکان چی چین تەنها لە سفر بۆ یەک پۆزیتیڤە کەواتە ڕێنجەکەم ڕەنجی ئەم وایە ئەبێتە لە چەندەوە بۆ چەند لە سفرەوە هەتاوەکو چۆ هەتاوەکو یەک لە سەفەر هەتاوەکو یەک ئەمە بوو بە ڕێنجەکەم کەواتە ئەشتوانین بە شوێکی جوانتر بنووسین ئف وای ئەکاتە چی ئەکاتە یەک لەسەر دوو ڕێژی وای کاتێک وایەکەم لە بینی سفر و یەکا بێت و ئەشکاتە سەفەر ئەگەر لە دەرەوەی ئەو ڕێنجە بێت ئەڵەر وای سەعەن هەموو فەنکشنەکان جگە لە ڕێنجەکەی خۆیان لە هەر نرخەشکی بۆرگری ئەکاتە سفر ئەمە بوو بە چی ئەمە بوو بە ئەو ئێفی کە من ئەنویست و داواکراو بوو لە پرسیارەکەیە ئێستاش ئەچینە سەر چی ئەچینە سەر ئێگزامپڵێکی کە تەوان هەمووی هەر بەم جۆرە حەلەکرێ ترانسفۆرمیشن زۆر زۆر ئاسانە یعنی کۆمولێتیڤ دیستریبیوشن زۆر زۆر ئاسانە هەر هەمووی بەم جۆرە شیکار ئەکرێت بە ئێگزامپڵێکی کێش باسکەین ئێگزامپڵێکی کەمان هەیە ئەڵێ چی ئەڵێ ئەگەر ئێفەکەمان بکاتە یەک لەسەر ئێکس دووجە بۆ چ هینێک بۆ چ ڕێنجێک ئێکسەکەم گەورەتر بێت یان ئێکسان بێت لە یەک ئیز پرۆبابلیتی دێنسیتی فەنکشن بێ خۆی پیوتی کۆنتینیوس یەک لایک کردۆتەوە بێت بەڵام ئەگەر نەیشتێت تۆ بێ بەم ڕێنجە یەکسەر بزانی باش ئەڵێ فایند the distribution ئەڵێ دیستریبیوشنەکەم بۆ بدۆزەرەوە بۆ چ شتێک فۆر وای کەپیتەڵ بکاتە ئیت وان ناقس ئێکس بای یوزین سی دی ئێف بەپێی بەکارهێنانی سی دی ئێف تۆوەرە دیستریبیوشنم بۆ بدۆزەرە بۆ ئەم وایە کاتێک فەنکشنەکەم ئەوە بێت و لەو ڕێنجەیە تەبعەن ئەمە هیچ جیازێکی نییە وەک لەوەی پێشووە ئەڵێین سۆلیوشن هەمیشە لە ئێفی وایەوە دەست پێ یەکەین ئەکاتە پرۆبابلیتی
و واي كابيتال بتشوكتر يعني اكسان بيه لواي اما شكات الشي probability واي كابيتال بيه داوين ايت وان ماينس اكس بتشوكتر يعني اكسان بيه لواي دوايا وين تشيقين؟ بيقوانا بباش باش بزاني دوايا اكسر نرخي اكس دوزينو سرطابو نرخي اكس بدوزينو بيه سكال لو ايه نجات ما بيه كاتا لن ورا جرين بو هر دولا كواتا اكسان با probability ناقص اكس بتشوكتر يعني اكسان بيه للني واي انيا؟ بتشوكتر يعني اكسان بيه لني واي كاتا مشكاتا شي probability بيشتر اكس من دوزيتو ناقصي هي لغالايا probability اكس بتشوكتر يعني اكسان اگر ام ناقصة برمو برو ما دام ضربي ناقص يكي نشانا كشي بيه بقبرتر يعني اكسانا كاتا ناقصة كشي زارك بيه لني واي عشا استا رينجا كم خويل لچن بوچنا لیکو بو انفینیتی ام انشاءالله اکس کم گورتریش به ناقص لنی وای یو لیکو گورتری ام انشاءالله گورتر به لو نرخ اس لیم تک چه یک که حل بجیرم بو انشاءالله یان ام حل بجیرم یعنی خوی اکریت لره امر جشی بو دانه بل ل ناقص لنی وای و هتا بو انفینیتی رنج کی بو دانه وش هر به وش کی شین یم بلان بو آسان تر وتم چی وتم مرکات پروبابیلیتی کتابو اتوانی بلا یکاتی یک ماینس او پروبابیلیتی نشانه که پیچانه که اتوانی اوان آسان تر ابد بویم اینا بلا هر اکریت بلا یکسانه بچی انتگرالی لناقص لنی خوینا لی لیکو و انفینیتی بلا تو بچوکترین اینیشیل والو کت ناقص لنی وای اتوانی بلا ناقص لنی وای و انفینیتی بلا آسان تریش اتوانی بکین بلا چی یک ماینس پروبابیلیتی اکس کم نشانه که عکس کرو با یکسانه که شی لگل نبه ناقص لنی وای همیشه اتوانی بم جورش بکین راست خودشونی خوش آبی که هر آبی اینجا اما کاته چی بگم اما کاته یک ماینس ام پروبابیلیتی کاته انتیگرال علی با گورترین نرخی که پی بگاد ناقص لنی وای بیت با گورترین نرخی که پی بگاد ناقص لنی وای بیت خویل چند ودس پیکار لاین چه کمان علی کس گورترین نرخی سام بله کاته لیک بو اینفینیتی کاته اینیشال نگورم بلام آپ راگی یکسانه با ناقص لنی وای بو فنکشن کش مان که کاته گلسر اکس دو جا dx استبابين اما بدو زينا وبزينا ما كاتشي يك ماينس داتشتاي او بين اگر وري بگرين اكاتشي انتقرالي او باولين انتقرالي يقل سر x دوجا طبعا x دوجا كبيني نسر وكات الناقص x دوجا داتشتاوي ناكوانا كمان هيل درو كات x بتواني ماينس يك لسر ماينس يك اكات او لا يك بو لني واي بيقمانا كاتا يك ماينس يك ماينس ضربي ماينس هبيبا بلس انجا لني واي كتيا دانا بيبا لني واي بتواني ماينس يك ناقص يك كتيا دانا يك بتواني ماينس يك وانيا كاتا يسا كاتا شي يك بتواني ماينس يك هر يكا كاتا يك ماينس يك بگمان یکو ماینس یک بگه کوارون اوه یمینه تو چیه؟ لنی وای دیواته توانم بله مکاته چی یک لسر لنی وای یک لسر لنی وای یکسانه با چی؟ یکسانه با دیستریبیوشنه کمان که ایما همانه باش ساگه در ولی ریمه چیش من هیا؟ لیره ناقص لنی وای ده انه نوا بس من لیره تنیا نوسی من لنی وای لیره ناقص یک من هیا قاتا ما ببا ناقص او ان هر زایده کشینی قاتا ما شبه ببا ناقص بو چکل لسر ریمه ناقص لنی وای من هیا زور باش اما بو با چی بو با افی کپیتالی وای اکم استا بو اوی من بیم افی سمال بودو از مو پیوی سکات چی بکم بودم افی سمال همیشه کاته داتا شراوی اف کپیتال کات لسر وریبل کی نابی کوای کاته کاته چی یم بدوز ما یعنی بهرو کو خو بیچکه د شراوی اسانتر دوزری ته تو انا کی ته پیژوانیا ناقص ضرب ناقص کی به تو بموجب انجلنی وای کان اسمو تو انا کی ناقص یک کمه به ناقص دو ضرب داتا شای نو کنه کاته چی کاته یک لسر وای کاته کردی چی کردی یک لسر وای لنی وای بتوانی دو انجای سپی سکا پی سکا چی کم پی سکا رنجا کی بدوز ما رنجا کی لچن بو چنه اکس لنی وای صفر بو انفینیتی کاتا اگر اکس کم کاتا صفر او وای کم اکس هم بو چی
E20 ناقص X واتا E20 صفر أكاتا چي أكاتا يك أقر X أكام كاتا infinity Y أكام يكسانا E20 ناقص infinity بيقمان أكاتا صفر كواتا الرينجي Y أكام لنيوان چنو چنو بوم درچو لنيوان صفرو يكا بوم درچو لنيوان صفرو يكا بوم درچو بيقمان والام رينجا كم لسر و تيتشي قولتر بي ليك نكت صفر عفو لريال نيوان يكو انفنتي اگر يكسا كم يك بيت نكت صفر شكال لسر و منوم زعين لسفرة يك بيت كاتا اي بتواني ماينس يك بقمانا كاتا اي بتواني ماينس يك كاتا ليري شو رينجا كم لنيوان صفر اي بتواني ماينس يكا اوان هر صفر اوان كيشين يا والله مان اي بتواني ماينس يكا اي بتواني ماينس يكا ايش بيقمان قوره تري لصفر بو اي بتواني ماينس يكا كلا ولا تري نوسين كاتا بو برينجا كمان كاتا اف كمان بو بشي اف كمان بو با يك لسر واي لني واي دوجا كاتا يك واي كم لني واي صفر اي بتواني ماينس يكا بيت وكاتا صفر اضار وايس اما بو بشي بو با probability كمان كداوي اللي كردين probability